حوسێنی عازی مەولی کاهین توێ. بەڵێ. تەبان ئەمە کاهین توێین دەوری 30 ساڵ دەبێ من ئەم ئیشەی دەکەم 30. ئەمە دەستگایە، ئەوە چەکچە، ئەوە گازە، ئەوە ئەمە گازە، ئەوە پێی دەگری، ئاسنەکەی پێ دەگری، ئاوایی ئاسنەکەی پێ دەگری، ئەوە سووری دەکەیەوە و ئەوە ئاسن بڕە، ئەوە پێی دەڵێن ئاسن بڕ. ئەمە بڵێن ئەوە تۆ پاچی دروست دەکەی، پاچ نان بیور بە ئەوەی کونی دەکەی عیب نەبێ. جا ئەوجا لە دوای ئەوەی ئەوانی لێ دەدەی، ئەوەش ئەوە سمۆی پێ دەڵێن سمۆ. ئەوە بابیشم تەوری تقریبا بابم مالی 15 بوو، 60 70 ساڵی ئیش کردووە بەلانی کەمەوە، لەگەڵ وەفاتی کردووە عەمری 90 ساڵ بوو. بەکو بۆ خۆی باسی دەکرد دەیگوت جێڵۆکە بووم ئەمن گەر ئەو ئیشم کردووە. وردە وردە ئەوە هێناوێتی هەتا ئەو بڵین ڕۆی ئەمن کەمترم ئیش دەکرد، بەس وەکو ئەو ڕۆیوە ئەمن بڵێن ئێستا ئەوە ئیشەکە بۆ خۆم دەیکەم و وردە وردە ئەوە ڕێدیشەشین و ماوەی تقریبا 30 ساڵ دەبەستی، وەڵی تقریبا 3 ساڵە لێرە ئیشە دەکەم. دانەکانی پێ بوو لەوێش لە ماڵە خۆمان ئیشم دەکرد و دوکانم هەبوو لەوێش زۆر کەمی کردووە. پار ئەم دەمەی هەموو ڕۆژە ئیشم هەبوو، ئەمڕۆ بە 20 شەوانیش دوو ڕۆژم ئیش هەیە، ڕۆژێک ئێستا معاشەکە بە 4 مانگان جارێکی دەدەنەیە، قەرزداری دەبیەوە لەسەر هێتا بەری دەگری قەرزداری دەبیەوە. ئەگەر کارەبا هەبێ ئەوە هیچ کورەی دەکەم، ئەگەر کارەبا نەبێ هیچ کورەم پێ ناکەم. کارەبا هەبێ بە ئەمە ئیشیان بە ئەمانە ئیشە دەکەم، بە ئەمەی ئەمە کورەی پێ دەڵێن. ئەگەر کارەبا نەبێ بە ئەوەی ئیشە دەکەم، بەڵام شاگردی دەبێ ئەمەیان، ئەمە شاگردی دەبێ ئەوە ئەوا دەیسوڕێنەوە، بەڵام ئیشێک دەبێ بۆت بادە. ئەگەر ئیشێک ببێ بڵێن برادەر و شتوام هەن لێرە، دەڵێم وەرن یارمەدەم کە. وەڵا جا تەوراسە و بیورە و پاچە و پێمەڕێ و ئەوە داز نەماوە، داز ئێستا ئیش پێ ناکرێت چونکە کەم هەیە خەڵک ئێستا هەر نابێ داسە بەکار بێنێ. داز بۆ جادرون هەیە، بۆ دروێن هەیە، ئەوانە ئەو شتانە نەماون. ئێستا مارەغانە، ئەوە جاری جاروبار دەچم دانان دێنم بۆ کلکە پاچ و شتیوە دامفرۆشم جووتیوە بە 4000 و بە 3000 و ئاوا. پار ئەم دەمەی هەر هەموو ڕۆژێ ئیشم دەکرد بۆ ئەو دارانە، بەس ئێستا ئەوە مەعتەل کەس نایەوە. کابرا گەر نەیەوێت تۆ دەستی دێنی مەسرەفێکی لێ دەکەی زەرەد دەکەی. تەبعەن تۆ گەر تەورازەکەت ئاو بڵێین ڕنی دەیڕنی، نان تەورازەکەت ئەگەر دروست کرد دەیڕنی، پەرداخی دەکەی و دەیڕنی و ئەوجا سووری دەکەیەوە لە ئاوێ دەی بۆ خاتری ئەوەی بیبڕێ، ئەگەر ئاوی نەدەیەوە نایبڕێ. کە غەشی هەبێ دیارە ئەوە بەو ئەو داری ئەو دارە ئیشکە پێلی چەشی دەیتەقێنێ دەیشکێنێ. لە مەنتیقەی خۆمان دار بەڕووی لێیە، دەچم لەوێ دەیکەمە کوورە خەڵووز. جا دەیهێنمەوانێ لێرە ئیشی پێ دەکەم و کلکە پاچە، کلکە بڵێین بیورە، ئەو شتانە. بەڵێ. بڵێین ئەوە وەک ئەوەی دارەکە گەرم دەکەم، کە گەرمم کرد یەکسەر لە گیرەی دەم و ڕاست دەبێ. داری ئیشیش دەبڕێ نەک ئیتر. ئەمە ئەوە ئاودانەوەیە، تەوراسە. بەڵێ تەوراس.